ام گۆرانی پێشکەشەکەم بە کەناڵی بی ئێم سی. زۆر لە مێژە کەداماوێ بەیانی کەم دەردی دەروونم، عشقت بوو بە تروسکایێ زەمداری کرد دڵی پڕ خوێنم. گریام بۆ خۆم، گریام بۆ تۆ، بۆ دڵانی بوونا ڕەنجاڕۆ. هۆ عەزیزم، هۆ دڵەکەم، سوجدە بۆ دار و بار دەبەم، بۆ ئەوەی بە تۆ بگەم دڵم مەشکێنە. هۆ یارەژی کەڵانەکەم، بینایی هەردوو چاوەکەم، دڵنیابە هەر پێتەگەم دڵم مەشکێنە.